بوگلە سۆنگەی خۆشەویستیان بۆ پێشمەرگە و بەرز ڕاگرتنی ئەرکومان و بوون و سەرکەوتنەکانیان لە سەنگەرەکانی پێشمەرگە ئاهەنگی هاوسەرگیریان ساز کرد. بوکوزاوەکەش ئاماژەیان بۆ ئەوە کرد بەهۆی بارودۆخی ئێستای کوردستان بە گشتی و کەرکووک بە تایبەتی بڕیاریان داوە ئاهەنگی فراوان ئەنجام نەدەن و خۆشیەکانیان لەگەڵ پێشمەرگە قارەمانەکاندا دابەش بکەن. هێزەکانی پێشمەرگە چوونەتە ناخ و دڵی تاک بە تاچی ئەم کۆمەڵگایە. ئەمەش لە خۆڕانیە، بەڵکو بەرەنجامی ئەو خەبات و قوربانیدانەیانە لە پێناو گەل و خاک. ئەوە تا دوو میدیاکار بڕیارە دەن ئاهەنگی هاوسەرگیریان لە سەنگەرەکانی پێشمەرگەدا ئەنجام بدەن و خۆشترین ساتەکانی ژیان لەگەڵ هێزەکانی پێشمەرگەدا بەسەر ببەن و پیرۆزبایی سەرکەوتنەکانیشان لێ بکەن. ئەو بوکوزاوە میدیاکارە دەڵێن ئەمڕۆ ڕۆژێکی مێژوویە بۆمان، چونکە هاتوونەتە سەنگەرەکانی هێزی پێشمەرگە و پارێزەری نیشتیمان دەکەن بە شایەتی هاوسەرگیریان. ئەوەش بۆ ناحەزاند و پات دەکەنەوە کە ژیان لە کەرکووک بەردەوامە. ئەمە وەڵامێکە بۆ شەمشەمە شوێرەکانی داعش کە لای وایە ژیان لەم شارەیە وەستاوە. بەڵام من سەر ڕای ئەو هەموو سەر دڵم زۆر زۆر خۆشە بە سەرکەوتووەکانی هێزی پێشمەرگە گۆیە بڕیارمدا ئەڵقە گۆڕینی خۆم و ئاڵاخانی هاوسەرم لە ناو هێزی پێشمەرگەیە بیکەمەوە شانازیە و ئەوە تاریخیش بۆ من. سەرکەوتن بۆ هێزی پێشمەرگەی کوردستان، زۆر سپاسیانەکەم کە ئەم هاوکاریان لەگەڵمانا کرد. ئێمە حەزمان کرد ئەم خۆشیە بێنینە ناو پێشمەرگەکانمان، لەبەر ئەوەی یعنی خۆشیەکەمان لەگەڵ ئەمانە خۆشترە، سەرکەوتنترە. پێشمەرگەکانی ژوێڕای پیرۆزبایی کردنیان لەو بوکوزاوایە تاچیدیشان کردەوە. بە پشتیوانی جەماوەر سەرکەوتنەکانیان درێژەی دەبێت و پارێزەری سەرجەم بوکوزاوەکانی ئەم وڵاتە دەبن و ڕێگە بە تێرۆریستان نادەن خۆشەکانیان لێ بشێوێنن. بەناوی خۆم و سەرجەم ئەفسەر و سەربازەکانی هێزەکانی پشتیوانی دووە، پڕ بە دڵ پیرۆزبایی گەرم لە کاک ئەردەڵان و ئاڵاخانەکەین کە ئاهەنگی پێشمەرگە ئەوەمان پێدەڵێت کە کەرکوچەکان بۆ هەر ساتێک بێت ئامادەن بەرگری لە نیشتیمان بکەن و تاریکپەرستان ڕەت بکەنەوە. بە دڵنیاییەوە ڕۆژگارێک دێت نەوەکانی ئەم بوکوزاوایە شانازی بەدایک و باوکیانەواکەن بەوەی بەرخودان و قوربانیدانی هێزی پێشمەرگەیان لەبەرچاو گرتووە و ئاهەنگی گواستنەوەیان لە سەنگەرەکاندا ئەنجام داوە. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک.